تی بالای یانەکانی عراق کۆتایی هاتوو تیپی بالای قەرەقوش دوای بردنەوەی لە ئافرۆ دێت بۆ پاڵەوانی خولەکە. لە هۆڵی داخراوی شەعب لە شاری بەغداد یاری کۆتایی پاڵەوانیەتی بالای کشان یانەکانی عراق لە نێوان هەردوو تیپی بالای کشان یانی قەرەقوش و ئافرۆ دێت ئەنجام درا. لەو یاریدا کشانی قەرەقوش بە ئاستێکی بەرزە و دەرکەوتن توانیان بە سێ کۆمەڵی بێ بەرامبەر یاریەکە ببنە و بوونە پاڵەوانی خولەکە. کشانی ئافرۆ دێتی شاری سلێمانیش پلەی دووەمیان بەدەستێنا. دوای ئەنجامدانی یاریەکەش خەڵات بەسەر تیپە سەرکەوتووەکاندا باشکرا. ئەو پاڵەوانیتیە ماوەی دوو هەفتەی خایاند و 12 یانە بەشدار بوون تیایدا. هەردوو تیپی بالای کشانی قەرەقوش و ئافرۆ دێتیش پاڵێوراون بۆ بەشداریکردن لە پاڵەوانیەتی یانەکانی عەرەب. یارێکی باشیان یاری قەرەقوش بەداخەوە بڕیاری زانەکانی ئێمە لەو ئاسایە نەبوون بەرامبەر قەرەقوش بەتەڵی 4 ساڵی رابردووە. ئەمڕۆ توانیمان ئێمە لە 4 ساڵانی پێش چووکە تا توانیمان هاتینە پلەی دوومە ساڵانی پێش لە مەگەزی 4 و 5 ئەم ساڵاتی نهاییەوە بەداخەوە یاری نهایی کچەکەمان توانی یاری باشکەن. ئێمە دەستخۆشی لە وەزارەتی شەڕ بگەین کە هەڵساکردنی ئەم بتوڵە چووکە ئێمە زانین لە شاری سلێمانی و کوردستانی ژە هیچ بتوڵەیەک نییە. ماوەی 6 ساڵەکی یەک بتوڵەکە دەر کوردستانە. ساڵانی پێش و خۆشبەختانە بتوڵەکانی عێراق لە شاری سلێمانی و دوو هۆگە هەولێر دەکرێت. بەڵام بەداخەوە ئەمە 2-3 ساڵە خراتە شاری بەغا. ئێمە دوو بتوڵە پێش نەماتوانی بەشدار بکەین لە شاری بەغدا بۆهۆی وەزعی ئەمنی و باری دارایی. ئەم ساڵ خۆشبەختانە وەزیری شەباب دعمی تیمەکانی کردووە شوێنیمانە و خواردنیان بۆ ئامادەکردن. ئێمەش توانیان بەشداری بکەین و کەسوکاری گیاریزانەکەمان ڕازی کرد تا بتوانین بەشداری بتوڵەکەین. سوپاس بۆ خاتر توانیمان پلەی دووەمە دەست بێنە بتوڵەکەیە. بەڕاستی ئێمە یاری خۆمان نەکردووە شڵەژاری خۆ پێشتر یاریمان لەگەڵ کردوونە سێ بە یەک دۆڕاین بەس باشتر بوون یاریەکەمان باشتر بوو بەس ئەمڕۆ شڵەژا بوون و یاری خۆمان نەکردووە. یاری خۆمان کردایە ئەمان بردەوە. بەداخەوە لە بتوڵەی عێراق نەماتوانی پلەیەکەم بەدەست بێنی نازناوەکە بینەوە. بەڵام پلەی دووەمیش پلەیەکی کەم نییە لە نێوان 4 تیپ کە لە عێراقا بەشدار بوون و ئەوە شانازیە بۆ ئێمە لە سلێمانیەوە بتوانین پلەی دووەم بەرینەوە بۆ شارەکەمان و بە پێی وی هیچ ئەو نەخول لە کوردستان ناکرێتەوە. هەمووی هێنرێتە عێراق و ئێمە زۆر ناتوانین بەشداری ئەم خولانە بکەین. ڕاستی ئاسێکی زۆر خراپمان پێشکەش کرد. سەبەبەکەشی هەر بۆ یاریزانەکانی خۆمان ئەگەڕێتەوانێ دێک چوون لە ناو یاریەکەیە. بەڕای من ئەگەر هەر یاری پێش کۆتاییمان بکردایە هەر بۆ شەوەی یاریمان بکردایە ئەمانتوانی زۆر بە ئاسانی پلەیەکەم بەدەست بێنین. دیار بەشداریکردمان لەم پاڵەوانێتیە کارێکی مێژوویی بوو کە ئافرۆ دێتوانی بۆ یەکەمین جار لە پاڵەوانی عێراقدا یانەکانی عێراقدا بەشداری بکە کە وەزارەتی شەبە لاوان ئەم پاڵەوانی تێکرد بوو بە هاوکاری لەگەڵ یەکێتی ناوەندی تۆپی بالای عێراقیدا. خۆ دەزانی یانی ئافرۆ دێت یانەیەکی تازەیە لە ساڵی 2008 دامەزراوی. بەڵام توانیمان خۆمان ئیسپات وجودی خۆمان بکەین لەناو پاڵەوانیەتەکانی عێراقدا و توانیمان ئاسێکی زۆر باش پێشکەش بکەن. ئەشکیان توانی یەکەم بن. بەڵام کۆمەڵی هۆکار بۆ هۆی دۆڕاندنی تیمەکەمان لەوانەیە شوێنیمانەوەمان خراپ بێت یان کۆمەڵی هۆکاری ترە بوو بێت و قەیرانی دارایش خۆتەزانی کاریگەری زۆری هەیە لەسەر یانەکانە و کەمکردنەوەی پاڵەوانیەکان یان نەبوونی پاڵەوانیەتەکان لە کوردستاندا هۆکارێکی گەورەیە بۆ ئەوی یاریزانەکانمان کەمترین یاری ببینن یاریان کەم کردو. هذه البطولة كانت بمستوى الفني مرتفع لمشاركة أندية آسی هونەری پاڵەوانیەتەکە زۆر بەرز بوو بەتایبەتی یانەکانی باکووری عێراق و بەتایبەتی تر یانەکانی ئەکادی ئەنکاوە و پێشمەرگە و تەختەق و ئافرۆ دێت و سۆلا. شێوازی بەڕێوەچوونی یاریەکانیش درێژخایەن بوو بە جۆرێک بە دوو کۆمەڵە و بە شێوازی خول بەڕێوەچوو. سوپاس بۆ خۆ کە توانیمان ببینە پاڵەوان و بۆ جاری پێنجەم جامەکەمان بەدەستێنا. یاری کۆتایش یاریکی جوان بوو بەتایبەتی کە ئافرۆ دێتی ڕکابەرمان تیپێکی بەهێز بوو. چاوەڕێی داهاتوویەکی گەورە لەو تیپە دەکرێت.